بختيار عبد الرحمن قائم قامينا واندي سليماني دلد بهوي شريد عشو قيراني داري ولم صالدا لا سليماني هيچ بوني چي فرمي بابوني سري صالة وسازنا كانوا لا أمرو تابرباني سبيني شقامي سالم داخرت قائم قامينا واندي سليماني رايقان بابوني هاتني صالي نوى والليجنة كاني شارواني وقشتو قزارو برقري شارستاني وهيز أمني كانوا الليجنة كاني قائم قامتي سليماني لحالتي أمدا باشي دانو تيشي بهوي شريد جي داعشو قيراني داري ولم صالدا لا سليماني هيچ بوني چي فرمي بابوني سری ساله و رگ نخره و تبجی پولیسی سلمانی شاله سرجم هزم نکن لا پولیس و اسایشو پولیسی نشنی توان لناوگره ککانی سلمانی و لا قزاو نحکانیش جگیر کرونو همو تیمکان لحالتی آمده باشیدان بو اگری رودانی هر حالتی که نخواز رو شقامی سالم لا اندر لا پالاس او فرعانیه نو سجادی ریسی سالم اجیده تا وقتی تبردی خسرو خال حکمتی جبونه چی تایبتی نیا یکم بوی اوی که مال شهر چی دش بداش این براسی ل هزی پیش مرگا و شهید و برینداری چی زور من منه و قیرانی آبودی و دارایش بوی وضع و گذرا خرابی وضع و گذرانی خلقوا رگا بونا دا حکمتی جورا اهمو یه جورا بونه چیه بی شونه گشتیاری کانی و کوچه ویلندو و کوچه چنار و کومو شونانی که خەڵکی تیاکۆ بێتەوە ئامادەکاری تەواومان کردووە لیژنێ ئەمنی بۆ ئەوەی کاگەری ئەوە هەیە شەو خەڵک لە دەرەوە بێ یا لە هۆڵەکان بێ بە بۆنی جێڕانی ئاهەنگەوە ئێمە ئەو گەڕەک و کۆڵانانەش هەمووی هێزی دەوری بە بەردەوامی بە شوێنەکانە ئەگەڕێت و شارەوانی سلێمانیش ڕاست پێدراوە ئەرکەکانی خۆی لە دوای کۆتایی هاتنی ئەم شەو بەرەبەیانی سبەینێ سەرجەم و شەقام و شوێنانەی کە بۆی ئاهەنگگێڕانەوە یا بەهۆی بەکارهێنانی خواردەمەنی و هەندشتی لە بابەتانی ترەوە شەقامەکان پاکەکرێنەوە بۆ ڕۆژی داهاتووتر شەقامەکان ئەکرێنەوە بە ڕووی هاوڵاتیانە هەر شەو هێزەکانمان لە ئامادە باشیە دیارە هێزی تایبەتیش هەیە بۆ گەڕەکەکان ئەوانەی پۆلیسی نەهێشتنی تاوان لە گەڕەکەکان ئابن دیارە بە جلوبەرجی سەربازی و مەدەنیەوە بڕێبەرایەتی ئاسایشی سلێمانی هاوکارمانن سەرجەم دەستگاکانی ناو شاری سلێمانی و خۆ ئاگرکوژێنەوە و برادرانی هاتووچۆ هەموومان لە ئامادە باشیانی لەو شوێنانە بینین کە هاوڵاتیان بۆ ئاهەنگکۆ بوونەتەوە لاومان لە هاوڵاتیان ئەوەیە کە ڕێنمایەکانی برادرانی هاتووچۆ ڕێنمایەکانی پۆلیس جێبەجێکەن هەر کەسێکیش بێ پەشێوی دروستکایە تەقە بکایە ئاژاو بنێتەوە تۆشی لێپێچینی و یاسایی بێ سزای توندێت.